پاش دو سال لە دوورخستنەوەی ژمارەیەک زانای ئاینی شاری هەولێر لە وتاردان و پێشنوێژی کردن و دەرکردنیان لە گەڕەکەکانیان تا ئێستا هەڕەشە لەسەر ژیانیان بەردەوامە. هێزە ئەمنیەکان ڕێگە نادەن بۆ دوو نوێژی بە جەماعات لەسەر یەک بچنە یەک مزگەوت. ئەم دەسەڵاتدارە یعنی دیکتاتۆریەت بەرپا دەکات، دیکتاتۆری بە واتاییکەوە غەیری خۆی قبول نییە. مامۆستا عوسمان کانی کوردی یەکێکە لەو مامۆستا ئاینیە دوورخراوەکان. دوو ساڵ لەمەوبەر لەلایەن هێزێکی زۆری ئاسایشی پارتی و چەک بە دەستەکانی ڕێکخراو و ناوچە چوار دەوری مزگەوتەکەی تۆق دراو لە ژێر زەبری لولەی تفەنگ لەسەر مینبەر هێنایانە خوارەوە. دەڵێت ئاسایش پێیان ڕاگەیاندوم نابێت بچمە هیچ مزگەوتێک، تەنانەت ڕۆژانی هەینیش دەبێت ئاسایش ئاگادار بکەمەوە ئینجا بچمە مزگەوت. دوای ئەوەی کە بە بڕیارێکی نایاسایی و بە بڕیارێکی سیاسی ئێمە دوورخراینەوە لە مزگەوتەکەمان، هەموو ڕۆژێ وەکو ئەوەی کە واکرێتیەک من لە مزگەوت و لە خانووی خەڵکدابم، هەموو ڕۆژ دەهاتنە سەر ماڵەکەم دەر بڕۆن دەرێ ئەگەر ناهێزی چەکدار دێنین. دوا بە دوای ئەو هەموو ململانەیە ئێمە بە ڕۆشتین لە گەڕەکەشمان بەجێ هێشتووە. ئەگەر دوو جاران بسمە یەک مزگەوتی، برایانی هێزی ناوخۆ ئاسایش دەرم دەکەن دەر مامۆستای کەمەیە ئەو مزگەوتی. بانگی ئاسایشیان کردم چمە ئاسایشتە مامۆستا، بۆت نییە بچێ هیچ مزگەوتێک. گوتم کاچ خۆم بۆ تۆ مسلمانم هیچ مسلمانم تۆ بۆت هەیە بسیم بۆ بم نەبێ بچم. گوتی ئەمری ئەوقاف ئەو هامان بۆ هات. بە پێی زانیارییەکان وەزارەتی ئەوقاف جگە لەو مامۆستایانەی دووری خستنەوە لە مزگەوتەکانیان لیستێکی دوور و درێژی ئامادە کردووە بۆ تەواوی ئەو مامۆستایانەی تر کە لەگەڵ دەسەڵات دانینە بۆ ئەوەی لە وتاردان و پێشنوێژی دووریان بخەنەوە. بۆ ئەمەش پێدەچێت دەسەڵات سوودی لە ئەزموی حکومڕانی دیکتاتۆرەکانی هاوشێوەی زەین عابدین و سەدام حوسێن وەرگرت بێت کە ئەو زانە ئاینیانەی کە لەگەڵیان نەبوون دووریان دەخستنەوە یان تیرۆریان دەکردن. پێم سەیرە وەزارەتێکی گەورە لە باتی ئەو هەموو مەشروع پرۆژەی کە هەیە ئیشی بۆ تەوەی فلان مامۆستا نابێ نوێژ بکات ئەوە نابێ دەنگی ئازادی هەبێت. بۆیە پێویستە خەڵک بە دەنگی خۆی دەنگی بکاتە دادگایەک بۆ سزادانی ئەو دەسەڵاتدارە گەندەڵکارانی کە نوێژخوێنان سزا دەدەن. سەلیم شوشکەی کاندیدی ژمارە دوو لەسەر لیستی 104 لە پارێزگای هەولێر هاوکات یەکێکە لە مامۆستا ئاینیە دوورخراوەکان لە مزگەوت و لە گەڕەکەکەی دەڵێت ئەوەی وەزارەتی ئەوقاف دەیکا سیاسەتێکی فیرعەون ئاسایە بۆ کپکردنی دەنگی حەق و ئازاد. ئەوەی وەزارەتی ئەوقاف دەیکا وەزارەت بەرامبەر بە مامۆستایانی ئاینی سیاسەتێکی فیرعەون ئاسایە بۆ کپکردنی دەنگی حەق، بۆ خەفەکردنی سەدای ناڕازی لە شەقامی کوردی، بۆی پێویستە هاوڵاتیانی ئێمە باش تێبگەن. ئەو سیاسەتی ئەوانە پەیڕەوی دەکەن هەمان سیاسەتی دیکتاتۆرە گەورەکانی جیهانە دەبێت لە ڕۆژی 12/5 بەڕاستی تۆڵەی خۆیان لەو حکومەتە فاشیلە بکەنەوە کە بۆتە ئینزیبات بەسەر مامۆستایانی ئاینیەوە. هیچ ئیمتیازێکیان نییە و هیچ ڕێزێکیان لێ ناگرێت. من وەکو خۆم تاکو ئێستا دوو خانووی مزگەوت بێبەشکراوم کە تێیدا دانیشم و لە دوو مزگەوت دوورخراومەوە و لە گەڕەکەکەش دوورخراومەوە. لە نەتیجەی چ بووە؟ لە نەتیجەوە بۆ کە ئێمە لەبەری خەڵک داین، دیفاع لە خەڵک دەکەین. ئێمە خۆمان دەکەین بە قوربانی گەلی خۆمان تەنها بۆ ئەوەی بەرامبەر بە دەسەڵاتێکی شکست خوارد و پێیان بڵین بوەستا. لە ماوەی 27 ساڵی حکومڕانی کوردی دەسەڵاتداران بەردەوامکاریان بۆ بەرتەسکردنەوەی ئازادی ڕادەربڕین و سەرکوتکردنی ئازادی خوازان کردووە. ئەوەشی بە گوێی نەکردوون سیناریۆیەکیان بۆ داتاشیوە بۆ ئەوەی لە کارەکەی دووری بخەنەوە یان بیگرن یان بیکوژن. سەرەتای ئەو کارەشیان لە ڕۆژنامەنووسان و چالاکان دەست پێکرد، بەڵام ماوەی دوو ساڵە پرۆژەکەیان مامۆستایانی ئاینیشی گرتۆتەوە بە دوورخستنەوەیان لە وتاردان و ڕیش سوتاندن و تیرۆرکردنیان بەڕای چاودێرانیش. دەسەڵات کوردی هەموو سنوورێکی بەزاندووە و هەموو کارێک دەکات بۆ مانەوەی لە دەسەڵات، بەڵام هاوڵاتیان دەتوانن بە دەنگەکانیان تۆڵە لەو دەسەڵاتە گەندەڵ و فاشیل و دژە فەقیر و دژە قورئان و مزگەوت بکەنەوە. وەلی سەلیم، کەناڵی ئاسمانی پێم، هەولێر.